خۆی لە منالیەوە خولیان بوو کە خەونم بە فڕینەوە دەدیت. خەونم بە دروستکردنی چەندین شتی جیاواز، داهێنانی نوێ کە لە وڵاتی مە نەبووە و زۆر کەمیش بووە، مەرەقم شتی وا بووە. بۆ نمونە لە مەدرەسە من نەقاشێکی لێهاتوو بووم، چەندین وێنەی جیاواز و شتی وام دروست کردیە، لە نەمایشگام بەشدار کردووە لە دروستکردنی چەندین شتی جیاواز، فڕۆکەی گچکە بە دارم دروست دەکرد، بە ئاسنم دروست دەکرد، بێ ئیمکانیەتی بوو. خۆشم کوڕ ئەنفالم، باوکم لە ساڵی 1983 ئەنفال کرا لەگە بارزانیەکان. وەکو مادی لە ناحیەی مادیوە وەزعمان زۆر خراپ بوو، بەهۆی کەمی مادیەوە درێژەم بە خوێندن نەدا. لە سەفی پێنجی سەرەتایی دەست لە خوێندنم هەلگرت، ڕوو لە ئیشم کرد لە بوو بژێوی ژیانمان. ئێمە هەشت خوشک و برا بووین لەگەر دایکم، وەزعی مادیمان زۆر نالەبار بوو. لە ساڵی 2006 کە تەماشام کرد، ژیانم وای لێهات کە بتوانم دەست بە ئاواتەکانم بکەم. یەک لەوانە لەگەر چەند برادێک هەستاین بە دروستکردنی فڕۆکەیەک لە هەولێر. دەستمان پێ کرد، تقریبان 2-3 ساڵ پێوە بووین، بەڵام بەهۆی ئەوەی کە نەماندەتوانی موادی تایبەت بە فڕۆکە لە دەرەوەی وڵات بینین، موادەکانی ئێرە بوون وەکو ئەلەمنیومی کەوانتەرات و ئیشی ئێرە، موادەکان گونجاو نەبوون بۆ فڕۆکە. بەڵام ئەمە دەستمان پێکرد، فڕۆکەیەکمان دروست کرد، نەجەحەتی نەدەینا. دوای ئەوە هیچ کەشمان دروست کرد، دووەم فڕۆکە، مدەڕبمان دەهینا، شارەزامان دەهینان، ڕان لێ بوو، بەڵام نان دەتوانین بفڕینن بەهۆی خراپی موادەکە. خۆی موادی فڕۆکە دەبی زۆر وەزنی سوک بیت و زۆر باشیش بیت، حتا لەگەل ئەوەی هەوای موادەکە نەپسڕێتن. موادە خاوەکان خامەکان لە دەرەوەی وڵاتم دەینا، وەکو ئەلەمنیۆم، وەکو ستیل کڕۆم، وەکو ئاسن لە دەرەوەم هینا، وەکو مەکینە ئەو شتانەم هینا. لە پاش 2012 دەست بە فڕۆکەم کرد بۆ دروستکردنی فڕۆکە. ئەو فڕۆکەم درێژە پێدا تا ساڵی 2015 ئەو فڕۆکەم خلاص کرد. لە ساڵی 2015 مانگی نو لە دەشتی بەحرکە لەوێ لەسەر ئەرکی خۆم مەدرەجێکی فڕین دروستم کرد، مەسرەفێکی یەکجار زۆریشم کرد. لەوێ ئیستعرازێکی گەورەم کرد، خەڵکێکی حکومی و حیزبی و جەماوەری دەوروبەری هەولێر و بەحرکە خڕم کردەوە. ئیستعرازێکی گەورەم کرد لەوێ، فڕینەکە ئەنجامدا، بە خۆشم فڕۆکەکەم فڕاند. خۆشبەختانە سەرکەوتنم بەدەستینا. خۆی دەبی خەلک بتوانیت خولی فڕۆکەوانی بخینیت. لێرە چەندین خەلک دێن پەیوەندی بە منەوە دەکەن لوان لە دەرەوەی وڵات لە تورکیا لە وڵاتەکانی دی بە حوکمی ئەوەی کە من برادەرم هەنە لە دەرەوەی وڵات فڕۆکە یانەی فڕۆکەوانی هەیە مدەڕبی گەورەنە لێرە ڕا خەلک دەنێرین لە تورکیا داورای دەبینین ئێ غێر ئەوەش هەم زەرەرە لە بۆ وڵاتی مەش ئەو هەموو پارە دەردەچیت خەلکێکی زۆر خۆلیای فڕۆکەوانیە کە بیانەوێت بفڕن بەڵام مال ئەسەف نییە ئەو شتە لێرە تاکو ئێستا نەبووە من بەرنامەم لە پێشە شتێکی وا دابمەزرێنم بەڵام ئەوەش دەبی بە پاڵپشتی حکومەت بیت لەبەر ئەوەی کە هەم ڕێپێدان هەم ئیمکانیەت بتوانین ئەم کارە بکەین ئینشەڵا. لە ساڵی 2009 من چووم بۆ خولێکی فڕۆکەوانی لە فەڕەنسا، لەوێ بۆ ماوەی مانگێک لەوێ بووم، خولەکەم ئەنجام دا، هەم شادەی هۆبی خۆم وەرگرت. هاتمەوە ئەو فڕۆکەی کە من و برادەرەکانم پێکەوە دروستمان کرد بوو، ئەم فڕۆکەیەش فڕاندم لە دەشتی حەریر، لە فڕۆکەخانەی حەریر. خۆشبەختانە بۆ ماوەی مانگێک دوو مانگ لەوێ چەندین فڕین ئەنجاممدا هەموو سەرکەوتوو بوون. لە پاشەوەی بۆ خولێکی فڕۆکەوانی دی چووم لە ڕوسیا لە شاری یستێن توکی لەوێش بۆ ماوەی 18 ڕۆژ خولێچکەی فڕۆکەوانی ئەنجاممدا. لە پاشەوەی چەندین خولی دی لە تورکیا دوو خولی دیش لە تورکیا خولی فڕۆکەوانی لەوێش ئەنجاممدا. ئەوە هەموو ئەو مەسروفاتەم کرد بۆ ئەوەی بتوانم فڕینەکان سەرکەوتوو بن تاکو بتوانین ئەو کارێک کە دەکەین کارێکی جوان بیت بتوانین بە خۆمان هەم دروست بکەین و هەم بفڕینیش. لە ساڵی 2011 لەگە ڕەفیقەکانم دەست بە دروستکردنی هەلیکۆپتەرێکمان کرد. هەلیکۆپتەریش پێک دێت لە لە موادی steel کە 180 لە steel و ئاسن دروست دەکرێت. عەکسی فڕۆکەیە، فڕۆکە 180 تا 90 لە ئەلەمنیۆم دروست دەکرێتن. موادەکانی هەلیکۆپتەریش هەموو لە دەرەوەی وڵاتمانینە، زۆربان لە تورکیامان دەینە. لە نزیک تەواو بوون سوتفە دوو خەبیری تایبەت بە هەلیکۆپتەر لە قونسولخانەی فەڕەنسا بوون لەوێش داوای ڤیزەمان دەکرد بۆ. سەفەر و بۆ خولی فڕۆکەوانی و بۆ بینینی کاری فڕۆکەوانی زیاتر بتوانین کەلک لە دەرەوەی وەربگرین لە کارەکانی دەرەوەی وڵات بەڵام نەکرا لەوێ قونسولخانەی فەڕەنسا گوتی مادەم ئەنگۆ ئەو ئیشەی دەکەن کارێکی جوانە ئێمەش دوو خەبیرمان میوانن پێیان دەرێن با بێن سەردانی ئەنگۆ بکەن هاتن سەردانی هەلیکۆپتەرەکەمان کرد بەڕاستی لەو تەسەوڕای دانەبووم کە ئەوەندە گرنگی پێ بدەن ئەوان زۆر گرنگیان پێدا زۆر بە دەیان ڕسمیان لەگەر ئەو هەلیکۆپتەران کێشا و زۆر ڕان لێ بوو گوتی زۆر باش و جوانتان دروست کردیە هەندێک ئەوەی تێدا بوو یعنی کە بە قورسیمان دروست کردیە غێر ئەمە ترسمان هەبوو کە لە بەشکان و ئەو شتانە بەڵام زۆر ڕان لێ بوو هەندێک معلوماتمان لێ وەرگرت کە بتوانین گۆڕانکاری تێدا بکەین. لە جیاتی ئەوەی کە گۆڕانکاری لەو هەلیکۆپتەرەدا بکەین مەسروفاتێکی زۆر دەڕۆیشت و مادەکان خسار دەبووین هەستان بە کڕینی موادی نوێ دەست بە هەلیکۆپتەری نوێمان کردەوە ئی دووەم ئەو هەلیکۆپتەرە زۆر باش و جوان و ڕێکوپێکمان دروست کرد گەیشتینە قوناغی مەچینای. لە دام و دەزگای سەرەوەی خۆمان داوای مەچینەمان کرد کە مەچینەیەک بکڕین بۆ ئەوە بتوانین ئەو هەلیکۆپتەرە بگەینە قوناغی نهایی بەڵام تاکو ئێستا مەچینەکەش نەکڕایە هاوکاریمان نەکردووە مەچینەکەش زۆر گرانە من دەمەوێت مەچینە مەچینەکە تایبەت بە هەلیکۆپتەر بیت دەتوانم تەرتیب کەم و تەریم کەم لە بووی یعنی مەچینێکە بێخمە سەرێ و بفڕێنم بەڵام ئێمن نییە گونجاو نییە لە بوو فڕین خۆ و شانسە منیش مجازفە ناکەم لەسەر ژیانی خۆم کە شتێک بکەم و زەراری هەبی لە بوو ژیانی ئێمە و خەلکانێکی تر تاکو ئێستام ڕاستەمە لەسەر مەچینەیەوە بماوەی هەشت ساڵە نۆ ساڵە کە مەچینەی دابین بکەم بۆ هەلیکۆپتەرەکە بەڵام تاکو ئێستا دابین نەکرا مەچینەکەش گرانە تقریبا نزیکەی شش دەفتەر تەکلیف دەکەتن تاکو ئێستا هیچ لایەنێک نەبووە ئەو مەچینان بۆ دابین بکەتن. میقداد تاها محەمەد خاوەن یەکەم فڕۆکەی کوردی.